یاسایەکی تایبەت بە دادگای باڵای تاوانکاری دەرکردنی یاسای تایبەت بە دامەزراندنی دادگایەکی تایبەتمەند بە دادگای کردنی تاوانباران لەسەر ئەو تاوانە نێودەوڵەتیانەی کە ئەنجام دراون و ئەنجام دەدرێن لە ڕێگای پێشکەشکردنی پرۆژە یاسای تایبەت بە دادگای باڵای تاوانکاری لەسەر هەردوو ئاستی پەرلەمانی عێراق و هەرێم کاتێکە تعدیل ناکرێتن قانونی عقوبات هەنگاوی دووەم دەتوانرێتن یاسایەکی تایبەتمەند نەک تایبەت تایبەتمەند واتە مختەس دابندرێتن لە هەرێمی کوردستان و لەسەر ئاستی عێراقیش ئەو دادگایە بەپێی نیزامی خۆی کارەکەی بریتی بێت لە دادگایی کردنی تاوانبارانی جەنگ تاوانبارانی جەنگ واتە ئەو کەسانەی کە تاوانە نێودەوڵەتیەکان ئەنجام دەدەن لە دژی هاوڵاتیانی خۆیان سێم داواکاری گشتی بە ئەرکی یاسایی خۆی هەڵسێ بە کۆکردنەوەی بەڵگەی پێویست لەسەر تاوانەکان و دۆکومێنتکردنیان بە پێی بڕگەی دووەم لە بەندی دووەم لە یاسای داواکاری گشتی ژمارە 159 ساڵی 1979 هەموارکراو چوارەم جوڵاندنی سکاڵا لەبەر دەمدادگای فیدراڵی عێراق بە پێی بڕگەی سێ لە مادەی 93 لە دەستوری عێراق لەسەر تاوان و پێشێلکاریە دەستوریەکانی حکومەتی عێراقی فیدراڵ و بە زووترین کات داوای جێبەجێکردنی مادەی 132 دەستور بکرێ کە تا ئێستا حکومەتی عێراق خۆی لێ دەدزێتەوە و پێشێلکاریەکی دەستوری سەریحە خاڵی پێنجەم پێکهێنانی لیژنەیەکی باڵا لەسەر ئاستی هەر سێ دەسەڵاتە باڵاکەی هەرێمی کوردستان دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی جێبەجێکردن و دەسەڵاتی دادوەری بە مەبەستی دانانی ڕێوشوێنی پێویست بۆ ڕووبەڕووبوونەوەی دۆخەکە بە شێوەیەکی سیستەماتیک بە جۆرێک کە هەر دەسەڵاتە بە پێی تایبەتمەندی خۆی کار لەسەر کەیسەکە بکات و هەر سێ دەسەڵاتەکەش لە کاری یەکتر ئاگادار بن لەسەر ئاستی نێودەوڵەتی هەرچەندە وەکو کورد بێهیوا بووین لەوەی لەسەر ئاستی نێودەوڵەتی و کۆمەلگای نێودەوڵەتی بجولێت و دیفاع لە مافەکانی کورد بکاتن بەڵام لەسەر ئاستی نێودەوڵەتیش بە مؤسەساتی نێودەوڵەتی دەڵێن بە پێی یاسا ئەوە ئەرکی ئێوەیە داواکارین لە ئەنجومەنی ئاسایشی نەتەوەیە گرتووەکان ڕۆڵ بجێڕێت لە جوڵاندنی تاوانەکان لەبەر دەمدادگای تاوانکاری نێودەوڵەتی بە پێی بڕگەی با لە مادەی 13 نظامی ئەساسی مەحکەمەی ناوبراو دەسەڵاتی جوڵاندنی کەیسی تاوانەکانی پێدراوە مەجلیسی ئەمن دوو داواکارین لە دەوڵەتانی ئەندام لە نظامی ئەساسی مەحکەمەی جینایی دەولی ڕۆڵ بجێڕن لە جوڵاندنی تاوانەکان لەبەر دەمدادگای ناوبراو کە بە پێی بڕگەی ئەلیف لە مادەی 13 نظامی ئەساسی مەحکەمە دەسەڵاتی جوڵاندنی کەیسی تاوانەکانیان پێدراوە لە کۆتاییدا داواکارین لە ڕێکخراوە مرۆییەکان لەسەر ئاستی ناوخۆیی هەرێمایەتی نێودەوڵەتی کە ئامانجیان پاراستنی مافەکانی مرۆڤە کار لەسەر خستنەڕووی تاوانەکان و ڕێگری کردنی ئەم پێشێلکاریانە بکەن و لەلایەن دامەزراوەکانی هەرێمی کوردستان هاوکاری بکرێن سپاس بەڕێز سەرۆکی پەرلەمان سپاس بۆ بەڕێز دکتۆر والافەرید بۆ خوێندنەوەی ئەم راپۆرتە یاساییە بەنرخە و بەڕێزان هەموومان ئاگادارین کە هەوڵەکانی بە عەرەبکردنی هەندێک لە ناوچە کوردستانیەکان لە ئارادایە بۆیە بە ئەرکی پەرلەمانی کوردستان دەزانین بە دواداچوونی وشیارانە و وریانە بۆ ئەم هەوڵانە بەردەوام بیتن بۆ ئەوەی بتوانین لە کاتی پێویستدا هەڵویستی پێویست بنوێنین ئێستا خالێکی نیزامی نمایەکە کە بیستم فایق ببرە بە ڕێسەرەوەی پەرلەمان ئەگەر نیزامی نەبێ بەڵام لەبەرەوەی راپۆرتەکەی بەڕێز دکتۆر ڤالا ڕەتی بە لیژنەکەی منەوە هەیە توان دوای دەستخۆشی بەڵام هەموو ئەو بابەتانی باسی کردووە بۆ ڕێگری کردن لە تعریب و بەردەوامی تعریب لە منتیقە کوردستانیەکان بە تایبەتی کەرکووک چ مەحکەمەی دەولی و چ ئەو بابەتە قانونیە دەولی و ناوخۆیانی باسی کردووە من وازانم خاڵی گرنگ کە دەبوو ئەو باسی بکا و پەرلەمانی کوردستانی خۆشمان بە جددی کاری لەسەر بکا پارێزگاری کەرکووک مڵکی کوردە مڵک بە مانەکەی دەستکەوتی سیاسی کوردە و ئیستحقاقی کوردە زۆرینەی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش کوردن و پێکهاتەکانی ناو کەرکووک و مؤسەساتی گەورەی عراقیش لە بەغا چاوەڕێن ئێمە کەسێک ئیختیار بکەین بۆ پۆستە لە ڕاستیە ئەگەر ئەمانەوێت ڕێ لە تعریبکردنی بەردەوامی منتیقەکان بگرین دەبێ یەکێتی و پارتی ڕوون بڵێم یعنی ڕازی بن ڕێک بکەون لەسەر دیاریکردنی کەسێک بۆ پارێزگاری کەرکووک کە پۆستەکە ئیستحقاقی خۆمانە و دانیشتووین پارێزگارێکی عەرەبی بۆ وەکالەت لە ناو کەرکووک و لە دەرەوەی کەرکووک خەریکی ئەو بە زمانەیە و زۆر سوپاس سپاس بۆ بەڕێز بیستم فائق بە تاکید ئەو بابەتەی جەنابتان باستان کرد بابەتێکی زۆر گرنگە و جددیە
و هەوڵەکان ئێستا لە ئارادانە بۆ ئەوەی ئەو گرفتەی لە کەرکووک شایە گرفتی پارێزگار ئەوەش چارەسەر بکرێتن. بەڕێزان کۆمەڵە پێشنیار لەو راپۆرتە دەهاتن، داوا لە ئێوە بەڕێز دەکەینەوە ئەو پێشنیارانە بە هەند وەربگرین پێکەوە بۆ ئەوەی کاری لەسەر بکرێت. ئێستا داوا لە بەڕێز ئەیوب عەبدوڵڵا دەکەم راپۆرتی لژنەی ناوخۆ سەبارەت بە بەم خۆپیشاندانانی ئەم دواییەی لە هەرێمی کوردستان بخوێندرێتەوە. ئەو کاتەی کاک ئەیوب تاخۆ حازر دەکات، داوا لە کاکاری هەرسین دەکەم. خاڵی نیزامی، زۆر سپاس بە ڕێسەرۆکی پەرلەمان. ئێمە تەمان لە پێشەوەی بەڕێز دکتۆر ڤالا ئەو راپۆرتە بە نرخە بخوێنێتەوە، ناوی خۆمان نووسی بوو لە بەری یەکدوو ملا حەزەمان هەیە لەسەر راپۆرتەکە حەزەکەین بیڵێن. زۆر سپاس. سپاس بۆ بەڕێز ئاری محەممەد هەرسین. ئەو راپۆرتە بۆ مناقشە نییە، هەر بۆ خوندنەوەیە. خاڵی نیزامی تر بەڕێز ڕێواز فایق. بەڕێز سەرۆکی پەرلەمان، دوای دەستخۆشیم لە دکتۆرە ڤالا ئەوە راپۆرتێکە ئیختیساسی ئەی نووسێ و دەستخۆشی لێ یەکەم. بەڵام پێشنیاری من ئەوەیە، ینی ئەو پێشنیاری کاک بێستوون هەر پێشنیارێکی تر کە پەرلەمان تاران ئەیکەن ئەم جۆدە بۆی هەروانە ڕوا ببێتە پەستەندکراوی پەرلەمانی کوردستان و دواتر تەسنیف کرێ بەشێکی عێلاقەی بە حکوومەتەوەی بنێرێ بۆ حکوومەت، بەشێکی بەڕێکخراوانی و دەوڵەتەکانەوەی، بەشێکی بە حیزبە سیاسیەکانەوەی و کۆی کە کاک بێستوون باسیەکە. زۆر زۆر ئاسایە جۆدەکە کراوە، ینی مناقەشەیەکی بکەین، هەر کەسێک ئیزافەیەکی کراوە ببێتە پەستەندکراوی ئەم پەرلەمانە و دواتر بەناوی پەرلەمانی کوردستانەوە دوای دەستخۆشی بۆ جۆدەکەی دکتۆرە ڤالا بە راپۆرتەکەەوە بنێرێت بۆ ئەو لایەنانەوە. زۆر سوپاس. سپاس بۆ تێبینیەکەی دکتۆرە ڕێواز. بە تەکیت ئەو پێشنیارانە و ئەوەی بەڕێستان باز دەکەن زۆر لە جێی خۆنە.